سردانەکەی محەممەد شیع سودانی سەرۆکوەزیرانی عراق بۆ ئەمریکا کە بڕیارە 15 نیسان ئەنجامی بدات کاردانەوەی لێکەوتەوە بە تایبەتی کە نامەی و سەناتۆر ئەمریکیانە بۆ هەروەها ئەو مەرجانەی کە دانراوە بۆ وەکو پێشمەرج بۆ سەردانەکەی بۆ ئەمریکا جێگەی بەحسە بە تایبەتی کە باسی هەرێمی کوردستانیش تێدا دەکات. لەگەڵ میوانەکەم لەم بارەوە زیاتر قسە دەکەم بە ڕێست کارە خۆشناو سەرۆکی ئەنستیتوتی توێژینەوەی ئەمریکی کوردی لە سەدوێ لەگەڵمان. زۆر بەخێر بێ. زۆر سوپاس. ئەو سەردانی سودانی بۆ ئەمریکا بە تایبەتی کاردانەوەی زۆری لێکەوتەوە چاوەڕێ دەکرێت سودانی لەگەڵ ئەمریکا کۆمەڵێک پرسی گرنگ بۆ دۆسیەی گرنگ کە هەرێمی کوردستانیش بەشێکن لەو باسانە بخاتە بەر باس. پێتان وایە چی لە وتووێژەکانی نێوان ئەمریکا و بەغدا دەخوێنرێتەوە؟ بەڵێ، دیارە ئەم سەردانە لە مێژە ئامادەباشی بۆ دەکرێت. لە دوای 2023ەوە هەوڵ دراوەکەوە سەردانێک بۆ هەمەشەی ئاسودانی ڕێک بخرێ بۆ ئەوەی کەوا سەردانی واشنگتن بکا. بەڵام بەهۆی هەندێک پێشمەرج یاخود بەهۆی هەندێک فاکتەرەوە ئەم سەردانانە دواخراون، چەند جارێک دواخراوە. ئەوەی کە کۆشتی سپی ڕاگەیاندوو کە لە 15 مانگی داهاتوو، مانگی چوار، ئەم سەردانە لە ڕووی پرۆتۆکۆڵی و ئامادەکاری بۆ کراوە و ئەجێندای بۆ دیاری کراوە، کاتی بۆ دیاری کراوە و پێم وایە چەند تەوەرێک لەم سەردانەدا باس ئەکرێ. یەکەمیان تاچیتکردنەوە لە ڕێکوتنامەی چوارچێوەی ستراتیژی نێوان ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و عێراق، و دووەمیان ئەو کێشاپەسی ڕاوانەی نێوان هەولێر و بەغدا تەوەریشی سەرەکی کۆبنەوەکان دەبێت، کە پێم وایە بایدن هەم لەبەر ئەم هۆشداریەکەوە هەشت سیناتۆرەکە داویانەتە لە ڕێگای نامەیەکەوە داویانەتە بایدن، و هەم بەهۆی ئەوەی کە بایدن خۆشی کارەکتەرێکی شارەزایە بەڕاستی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە عێراق و بەتایبەت لە دۆزی کورد، یعنی خۆی بەر لەوەی سەرۆکی ئەمریکا بێ جێگری ئۆباما بووە ماوەی 8 ساڵ بەرپرسی مەلەفی عێراق بووە، بەر لەوەش سیناتۆر بوو بۆ ماوەی 36 ساڵ. بۆیە سەرۆک بایدن کارەکتەرێکی شارەزایە و پێم وایە شارەزاترین سەرۆکی ئەمریکایە لە دۆزی کورد، ئەگەر مقارنە بکەین بە ترامپ و بە پێشخۆی ئۆباما و هەتا بە جۆرج بوشی کوڕ و بە کلینتنیش. باشە، بەڕێز کارۆخ. بارودۆخ ئێستا لەگەڵ ساڵانی پێشوودا جیاوازە بە تایبەتی لە 7 ئۆکتۆبرەوە کە هێرشی نێوان حماس و هەروەها ئیسرائیل دەستی پێکردووە لە غەزە، کۆمەڵێک ئاڵۆزی و کێشە لە نێوان عێراق و هەروەها هێزەکانی هاوپەیمانان و ئەمریکا هەبوو بە تایبەتی ئەو بەرپەرشدانەوە و کاردانەوانەی کە لە نێوانیاندا کەوتووە. پێتان وایە ئەمە کاریگەری دەکاتە سەر بڕیارەکانی ئەمریکا بۆ کشانەوەی لە عێراق یامانەوەی ئەم وتووێژەی کە لەگەڵ سودانی دەیبێت؟ پێم وایە کە ئەم هێرشانەی کەوە بخۆت باست کرد لە دوای 7 ئۆکتۆبرەوە کە کراوەتە سەر هێزەکانی ئەمریکا، کە لە نامەکەی 8 سیناتۆرەکەش هاتوون زیاتر لە 180 هێرش بووە، ئەم هێرشانە فشاری ئێران لە ڕێگای میلیشیاکانی حەجی شەعبی، یاخود ئەوەی کە ناویان لە خۆیان ناوبەری مقاوم بۆ ئەوەی ئەمریکا دەستبەرداری عێراق بێ. بەڵام بە هیچ شێوەیەک پێم وانییە لە ئەجێندای ئەمریکادا هەبێ کەوە دەستبەرداری عێراق بێ و هێزەکانی لە عێراقا بکشێنێتەوە لەبەر چەند هۆکارێک. یەکەمیان عێراق پێویستی بە مانەوەی هێزەکانی هاوپەیمانانە، چونکە هێشتا لێرە و لەوێ چالاکی پارتیزانی داعش و هێزە تیرۆریستیەکان ماون، و هەر دوێنێ لە خواری و کەرکووک داعش هێرشێکی کردووە سەر سوپای عێراق، و جگە لەوە عێراق خۆی نەژێرخانی سیاسی ئەوەندە تۆکمێ، نەژێرخانی ئابووری، نەژێرخانی ئەمن و ئاسایش، و هەتا نەژێرخانی بڵین وزە و ئەوەی کە پێویستی بە بڵین بە ئەمریکا و بە وڵاتانی هاوپەیمانە بۆ ئەوەی کەوە دامی عراق بکەن بۆی بکەوێتە سەر سیکەی خۆی. بۆیە پێم وانییە بە هیچ شێوەیەک ئەمریکا دەستبەرداری عێراق بێ و ئەمریکا لە چوارچێوەی ڕێکەوتنامەی ستراتیژی وەکو باسمان کرد لە عێراق بە شێوەیەکی یاسایی. باشە، بەنسبەت هەرێمی کوردستانەوە بە تایبەتی ئابلۆقەیەکی ئابووری زۆر ئێستا لەسەر هەرێمی کوردستان هەیە. ڕێگە لە هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان بۆ دەرەوە دەگیرێت لە کاتێکدا هیچ کێشەیەکی تەکنیکی نەماوە. پێتان وایە ئەمریکا دەتوانێت چ ڕۆڵێک بگێڕێت لە چارەسەرکردنی کێشە هەڵپەسێنراوەکانی نێوان هەولێر و بەغدا لە دوای سەردانەکەی سودانی؟ بەڵێ، ئەمریکا دەتوانێت فشارێکی ڕاستەخۆ بکاتە سەر سودانی بۆ ئەوەی کەوە هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان دەست پێ بکاتەوە، بۆ ئەوەی کەوە سودانی بەشە بودجەی هەرێمی کوردستان بنێرێ، بۆ ئەوەی کێشە هەڵپەسێنراوەکانی نێوان بەغدا هەولێر چارەسەر بکات. بەتایبەت کە ئەمریکا دەزانێت کە حکومەتی هەرێمی کوردستان پابەندیەکانی خۆی بەرامبەر بەغدا جێبەجێ کردووە، و لەسەر بەتایبەت لەسەر بابەتی هەناردەکردنەوەی نەوت ئەمریکا پێویستی بەوەیە، ئەگەر بشێ بڵێین بەتایبەت ئیدارەی بایدن لەبەردەم هەڵبژاردنێکی گرنگە لە 5 یازی 2024، و ئەمریکا پێویستی بەوێ نرخی وزە و نەوت و گاز لەسەر ئاستی جیهانی دابەزێ، وی هەناردەکردنەوەی ئەو 450 هزار بەرمیلەی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگای بۆڕی جیهانەوە بۆ بازارەکانی جیهان کاریگەری دەبێت لەسەر دابەزانی نرخی نەوت. ئەمەش ڕاستەوخۆ کاریگەری دەبێت لەسەر هاوڵاتی ئەمریکیش، چونکە ئێستا نرخی نەوت یاخود نەوت و گاز لە ئەمریکا و بەنزین بە دووقاتی پێشترە ئەگەر بشێ بڵێین. بۆیە ئیدارەی بایدن بۆ ئەوەی دەنگدەرەکانیشی ڕازی بکا و نرخی وزە دابەزێنێ، کە کاریگەری ڕاستەوخۆی لەسەر هەموو کاڵاکان هەیە،
دیوکا یک شکل فاکتور کام کار بین ایش هنر دکتر نوی دو تیاری میکنند بازار کاری چه؟ زور باش. حکومت کی سودانی است؟ لجیرگو شرکی زور ده. حمله ناخو، حمله لان آملیشیا لیا سادرچوانا، حمله ولاتانی اقلیمیش بتهیبتی پتانوایم. لانیوان ام دوریانه دل بین ایران و آمریکا دواتر بغداد و حکومت کی سودانی بریار بکامل داده داد. آیا لجیر کاریگری ایران زمینه تو یا بریار کانی آمریکا جبه جد کات؟ بله. محمد شیع سودانی و کو کارکتری چی سیاسی نرمونیانو هاوسنگ. دیوی که بالانس و هاوسنجی رابگری لیمان مملکت کردند لکل آمریکا و مملکت کردند لکل ایران. رقیب هدری؟ یعنی او هولی خوی داده پیم و ایش لجیر فشار داره و خود زانی که مالیشی او هندیک لعنت بته بدلا نو مالیشی ا براستی فشاری چی راست خود لشودانی دکن نکردن هلا سودانی. یعنی هولیان داره حتی دادگاه فدرالیش به سیاسی بکن با ایکو مردم کانی خویانو اجندای ایران لعراق جیب جیب کن. بلام اول لبرجوندی عراق نیه. و محمد شیخ سودانی و عقل مندانیشی عده زانن کواد به معاملهایی تندروس لگال آمریکا بکرده به هاوسنجی لانوان آمریکا و ایران راب جیره چون که آمریکا رزگارکری عراقه و آمریکا داره جروی عراقی نوایه و آمریکا خوانی با عراق رشتو و 3 تریلیون دلاری صرف کرده و لایه چیتر ایرانیش هاوسنجی همیشه یه جیرانیکی به حکم جغرافیا و جیرانیش همیشه یه باید به هاوسنجی راب جیره به معامله لگال آمریکاش بکرده. لشوارچی و رکبت نامش وارچی و استراتژی و هر وام ما مال لگال ایرانش بکره باشه ویش تندروس بمرجک سروری عراق بپاریز ره و ایران به تایبت و آمریکاش سروری عراق بپاریز نو چیتر سروری عراق پیشل نکن باشه لکوی ام دوستیانه که سال و مجموع پیکر که اگری هست سودانی لگال برپرسانی آمریکا به تایبتی جو بایدن قصیل سرب کات ای آمریکا لکم باب دزیاتر پیداگر لگال عراق لبروی هل بچردنی سرکاتی آمریکا لپیش و هر وها اداره دموکرات کان لگال کاماری کان هل سکوت و سیاستیان برانبر بروشلاتی نوراس به تهیبتی عراق جیاواز بوا کام بچرده هل دبچره پیمای اداره بایدن کمالک بچرده یا خود کمالک ملفی لسر میزه با اویکوا لرجای ملفانه و گفتگو و فشار ل سودانی بکه آوانش یکمیان لبواری بلین امنی و کنترل کردنی میلیشیاکانی حشدی شعبی بۆ ئەوەی کە بکەونە ژێر منظومەی دفاعی عراقی و ئەمە داوایەکی لە مێژینەی ئەمریکایە بۆ حکومەتی پێش سودانیش کازمیش و بۆ سودانیش کە بتوانێ سنورێک بۆ ئەم گروپانەی لە ئاسا دەرچوون دابنێ و سنورێک بۆ ئەو چەکە دابنێ کە لە دەرەوەی دەوڵەتە یعنی چونکە ئەگەر پێناسەی حکومەت بکەین لە ڕووی فەلسەفەی حکومڕانیەوە حکومەت دەبێ یەکەمیان هێزی چەکداری کۆنترۆڵ بکا و لەدەست بێ دووەمیشیان دەبێ هێزی ئابووری لەدەست بێ بەڵام حەشدی شەعبی لە عێراق هەم هەندێکیان لەژێر چەتری منظومەی دیفاعی عێراقی دانین و هەم دێکیان کۆنترۆڵی هەندێک خاڵی گومرجی سنووریان کردووە کە بەهۆیەوە چەک و تەقەمەنی بەدەست دێن و پارەیان دەسەکەی و چەک و تەقەمەنی پێدەکڕن بۆ یەکەم مەلەف پێم وایە کە حکومەتی بایدن شاد لە سودانی دەکە ئەوەیە کە بتوانێت سنوورێک بۆ ئەم گروپە چەکداران دابنێ چکەوانە هەڕەشەشن لەسەر بەرژۆندەکانی ئەمریکا هەڕەشان لەسەر باڵۆزخانە و ناوەند دیبلۆماسیەکانی ئەمریکا و چەندین هێرشیان ئەنجام داوە دووەمیان هەوڵدا لەگە هەولێرە کێشە ئەو هەڵپسەرراوەکان چارەسەر بکە چونکە بەڕاستی ئەم پرسە هەڵپسەرراوانە پرسی زۆر گرنگن و ئەمریکا تەعجیب لەوە دەکاتەوە کە هەرێمی کوردستان هاوبەشێکی استراتیژیە بو امریکا و فاکتوری سرچی تکشکاندنی داعش و تیرور لە ناوچه و بو امریکا گرول سهرم کوردستان دکا ول رگای امستردان او پیم و برلوش برای سرچی انجمنی وزیران هریم کوردستان سردان امریکا کله گ وزیر در و دانیشت و هولی داکا برچاورونی تواب خاطرو لسر کوی پرسکان پرسال پرسراکان یوان هولی رو بغداد لسر او پرسانی کو پیوستن به بو پیم و بک‌گراوند چی باش پاشخانه چی باش هلالان اداری بایدن و وزیری دروش بشدار ده بیلا کوبنه و کان که لگل زنابی سروکشی انجمنی وزیرانی هریم کردستانیشا منگه که پیشه استاد دانشتن بایه ام سردانه پی موایه تأچید کردنه و ده بیلا سر داوکاری کانی هریم کردستانیش که داوکاری روا و دستورین که بخریت بردم یا خود وکو فشار بخریت بردم محمد شیع سودانی بوی که گرای و هولی خوی بدا بوی پرسار پرسی راکای نیوان هولی رو بغداد چار سر بله برس کارو خوشنا و سرکی انستیتوتی توجینوی امریکی کردی زر سپاس که لگل مام سپاس بوی و سپاس خوش